وەکو دیار داواکاریەوان داواکاریەکە ڕاستوڕاوایەک و خوندکاری یەکێم لە سەرااستی زانکۆ پەیمانگەی هەرێمە کوردستانێ هەم لە سلێمانی و هەم لە حەلەبجە و گەرمیان و دهۆک و هەولێر بە بکەل ئەلکۆم بووینە بەداخەوەک و ژلای هێزین ئەمنی بەژی ڕێگیروان هاتەکرێن و داواکاریەکە خۆیان ڕەوا بگەهێنە ئەنجومی وەزیران و بگەهینە پەرلەمانی کوردستان لە وەکو پەرلەمانتارین کوردستان لە فراکسیۆنە نەوەی میل بەردام دیگەل دەنگی خەلکینە ئەف داواکاریتوان ژ دیگەهینە لیژنەیە پەردە و خواندنە باڵە لە پەرلەمانی کوردستانی ژ بوویەیەکی ڕەشنووسی پرۆژە یاساییکی بهێتە دەرخستن ژبووەیەکی خوێندکارین یەکێم لە سەرئاستی کوردستانی شێوەیەکی ئۆتۆماتیک ساڵانە بهێنە دامەزەڵان نەک ساڵانە دەما بارنامێت خواردن و ساڵانە گردبوونا بکەن و داخوازە وی مافیا خۆکە چونکی ئێمە مافێکی سەرەتاییەوانە لاورا گرنگە ناوە پەرلەمانی کوردستانیدا ڕەشنووسێکی پرۆژە یاسایی دێ ئامادەکەین ژبووەیەکی بڕێکا لیژنەیە پەروەردەی و خواندنە باڵە دەینە سەر و کاتیا پەرلەمانی کوردستانی وەکو فراکسیۆنە نەوەینێ ژبووەیەکی بیاسا بهێتە ڕێکخستن خوێندکارین یەکێم لە سەرئاستی زانکۆ و پەیمانگەها بهێنە دامەزراندن ئێستا حکومەتی نوێ پێک نەهێنرا و پەرلەمانی کوردستان کەوتۆ سەرکارەکانی ئێوە هەوڵ دەدەن لەگەڵ حکومەتی نوێدا بتوانن ئەمانە وەکو خۆتەڵێ بکرێت بە یاسا بۆ ئیدی ئەم گرفتانە دووبارە نەبێت بەلێ دیار ئەف کابینە کونوکە کابینەکە کاربارەکێرە و ماوەکو وێ خۆڵە پەرلەمانی مە بواریە پەرلەمانی نەدایە لەورا لە کابینانیە حکومەتە کوردستانی دەما بواریە پەرلەمانی دەست بێت ئینیتن وی دەمی ناوە هەوڵە پەرلەمانی کوردستانیدا و لە ڕوونیشتنە پەرلەمانی کوردستانی دێ کارژ بۆ ڕەشنووسی پرۆژە یاسای کێنش بۆیەکی ببیتە پیاسا و بیاسا بهێتە ڕێکخستن چاوانیە دامەزراندنە خوێندکارین یەکەم چونکی گرنگە مەفای ژێ بەهرەوە مەفای ژێ ئەزموونە ڤان کەسواری چونکی ئەوە کەسانی یەکەم ژبووەیەکی بشێن بەردامی بدەنە خواندنە خۆ لەسەر ئاستی ماستەر و دکتۆرای ژبووەیەکی ببیتە ئایندەیەک ژ بۆ خەلکێکی دی ژ بۆ خوێندکارێکی دی لە زانکۆ و پەیمانگا پەرە بشیانت خۆ بدەن و بشێن لەسەر ئاستی یەکەم و دووەم سێیان بشێن بارنامە بدەست ببینن ئێستای پەرلەمانی کوردستان دەتوانێت چی بۆ ئەم خوێندکارانە بکات بەلێ ئەوان کە یادەشتاوان دیژی وەرگین دیگە لیژنە پەروەردە و خواندنە باڵە دێ کۆمبی ژبووەیەکی دناوە لیژنەی دایدانوستان سەرڤێ چەندێ بهێتەکردن و وەکو فراکسیۆنە نەوینی پاڵپشتیا خۆیان تەمام ژ بۆ ڤان خوێندکارە دیار دکەین و ئەمێ پرۆژەی ڕەشنووسی پرۆژە یاساییکیش دێینە سەر و کاتیا پەرلەمانی کوردستانێ ژ بووەیەکی دامەزراندنە کەسێن یەکێم لە سەر ئاستی زانکۆ و پەیمانگا بهێتە یاساکردن و گوری وێ یاسای ساڵانە بهێنە دامەزراندن تاکسیپان بەشێکی خوێندکارانە ئەمەش بۆ دەکەن لە هەندێک شوێن دامەزراندن هەبووە بەڵام بواسطە هەبووە چەند یەکەم و دووەم و سێمیش نەبووە بەڵام هەبووە ئێوە بۆ ئەمە چیەکەن هەوڵ دەدەن ئەمەش بن بەربکرێ هەر ئەمانە ئەوایی بنیاین لە پێشە بۆ ئەمانە بێکارەکەن ئەم دیگە لوێ چەندەی نەپشوەیەکی گشتی دەماکو دامەزراندن هەبیت بۆ سەرجەم وان کەس دەرچوان بیت و بهێنکردن لێ دیارە مای چەند ساڵەکە سیستەمی دامەزراندنی هاتی ڕاگرتن ژوبەکی دامەزراندن نەمای لە هەرێمە کوردستان بتنی ئەو چەندە لە من ئەمین کو بریکین حزبی و بریکین حزبی و دەستیوەردانە حزبی هاتینە دامەزراندن کو ڕەنگە مافی گەلێک ژوان کەساژی هات بتە خارن و کەسین یەکەم نەهات بنە دامەزراندن و کەسین دی هات بنە دامەزراندن لێ دەمال پەرلەمانی کوردستانە یاسا دەرچو ژوبەیەکی کەسین یەکەم و دووەمی سێن سەر ئاست زانکو پەیمانگا بهێن دامەزراندن ئۆتۆماتیکیان ساڵانە ئەف کەسە دهێنە دامەزراندن و مافێوان ناهێتە بێبەشکرن لێ دیگەل وێ چەندە ژی کەسانی دژی دەما دەرچن گرنگە حکومەت دەلیڤین کاری ژی بووان دابین بکات چل کەرتێ تایبەت بێت چل کەرتێ حکومەتێ بیتن لێ نەبوونە ژێرخانەکە ئابوریا پێش ژی بۆیەکی بشین کەرتێ تایبەت یێ ڕۆڵێ خۆ بگەریت لەوەرا سەرجەم دەرچوو داخوازەوەی چەند کەن کول کەرتێ حکومی بهێن دامەزراندن